ئەوەی ڕاستی بێ ئێمە لە کاتی کەرەنتینەکە ئامیلەمان لێدا، کە لێماندا ئیتر گەشتە ئاو، گەشتە ئاو، دوای فەترەیەک ئاوەکە نەما، ئاوەکە نەما. ئیتر لەم ئەخیرا کوڕەکەم خۆی ئیشی هەر بیرە، ئەو بیروشە دەڵەکەنێ، چوە ناوی وتی با لێی هەڵکەنم بشکمە خوای بگاتە ئاوی تەواوی خۆی. تەقریبی ئاوە 2-3 مەترێکی تری لێیە، کە گەشتە ئەخیری 10 مەتر ئەم دووکونە دەرکەوت. ئەم دووکونە کە دەرکەوت بوو بە تونەیل. ئیتر ئێمەش ئاسایشمان ئاگادار کرد، وتمان بزانین ئەمە چییە و با بەدواداچوونی بۆ بکەن، بەڵام ئاسایش نەهاو بە دەممانەوە. تونەیلەکە ئاڕاستەیەکی بەرەو هەڵەبجە ئەڕوا، ئاڕاستەیەکیشی بەرەو سەی سایەق ئەڕوات. ئەمە تونێلە کاکە، تونێل. ئەها خۆڵ کەوتوێتە ناوێ، بینی ئەشکەوتە، ئیحتیمالە هەموو شتێکی تیا بێ. ئەمەش ئەم سەرێتی، ئەها ئەمە ئەمە سەرێتی، ئەها ئەمەش ئەم سەرێتی.